لە تەوەری دووهەمدا لەگەڵتان ئەبین کە باس لە گرنگترین ڕێنمایەکان دەکەین بۆ شۆفێران و سەرنشینان بۆ ئەوەی چۆن خۆیان بپارێزن و ڕووبەرووی ڕووداوی نەخوازراو دڵتەزێن نەبنەوە. بۆ ئەم مەبەستەش میوانداری خاتوو ئەختەر ڕەئوف ڕاهێنەری شۆفێریمان کردووە لە ستۆدیۆ. زۆر بەخێر بێی خاتوون گیان. زۆر بەخێر بێن سەرچاومان. پێ خۆشحاڵم بەخێر بێن خۆ سەرت بە چاوم. زۆر سوپاسی بەرنامەکەتان ئەکەم پێشەکی. یەخوا بەخێر. خاتوو ئەختەر وەکو ئەزانین. تۆزێ سەوت هەڵبڕە ڕۆڵە. بەسەرچاو خاتوون گیان. خاتوو ئەختەر وەکو ئەزانین شۆفێری یەکێکە لەو بابەتانەی کە لە نێوان خەڵکدا زۆر بەربڵاوە و هەموو گەنجێک و هەموو کەسێک حەز دەکات شۆفێری بکات. گرنگترین ڕێنمایی یاخود سەرەکیترین ڕێنمایی بۆ ئەوەی کەسێک لە کاتی شۆفێریدا ژیانی خۆی بپارێزێت چییە؟ وەڵایی هەتا پابەندبوونی ڕەهای هێماکان بن و سەریع نەبن باشتر ئەوەیە سایەق زۆر وریا بێت. ڕاستە هاتوو خۆی لە ئێستادا زۆرێک لە ڕووداوەکانی هاتوچۆ لەوانەیە بۆ دوو شتی سەرەکی بگەڕێتەوە کە لە شەقامەکان ئەیبینی، یەک بەکارهێنانی موبایل، دووەم زیاتر تیژڕەوی کە ئەمە بۆ خۆی زۆربەی کات ڕووداوەکان. پێشەکی یەکەمی سەریعیە دووهەمی شەقامەکانیشمان هەڵی ناگرێ ئەم هەموو سەیارەیە لەبەرەوە پێویستە ئێمە هێدی و هێمن بڕۆین لەبەرە تووشی حادیسە نەبێ. تا چەند گرنگە شۆفێر هەر کە چووە نێو ئۆتۆمبێلەکەیەوە بیر بکاتەوە کە پابەند بێت بە هەموو ئەو ڕێنمایانەی کە هاتوچۆ دایناوە، پابەند بێت وەکو خۆت ئاماژەت پێکرد بە هێماکانەوە، بە ئەو ئاوێنانەی کە هەیەتی، حەتمەن بەم پابەندبوونەی سەلامەتی خۆی. سەلامەتی خۆی و خەڵکەکەشە. خەڵکەکەش و سەرنشینەکانیشە. بەڵێ. ئەمە تا چەند گرنگە؟ پێویستە هەتا پابەندبوونی هێماکان بەکار بێنێ یەکەم، دووهەمیش خۆشی ئامادە بکا کەوا سەر جادەکە قەرەباڵغە کەسی لێ نییە لێیەتی ئەبێ شوفێر زۆر زۆر ماهیر بێت. ئەو ئامادەکاریانە چۆنە کە بیکات بۆی وریا بێتەوە و تەرکیزی لای شۆفێرەکەی بێت؟ هەر ئەوەی کە بەیانیان بۆ نمونە سواری ئۆتۆمبێلەکەی دەبێت دەچێتە. سواری ئۆتۆمبێلەکەی بێ بزانێ ئەم ئۆتۆمبێلە جارێ یەکەم نوقسانی نییە ئەگەر تایەیە ئەگەر شتا هەموو شتێکی نوقسانی نەبێ ئیتر محاوەلە بکا هەتا هێدی و هێمنیش بڕوا باشترە. زۆر باشە خاتوو ئەختەر، هەنێک شۆفێر هەیە لە کاتی شۆفێریدا مۆبایل بەکارئەهێنێ، تەرکیزی لای ئاوێنەکان گەورەترین غەڵەت مۆبایلە، نابێ بەکاری بێنی، بیوەستێنە لە قەراغی شەقامەکە قسەی خۆ بکە و دوایی بڕۆ. ڕاستە زۆر جار سەری دانەوێنێ یاخود زۆر جار ڤیدیۆکە خۆی بەکارهێنانەکەشی یەک لەحزەیە کە یەک لەحزەیە نابێ بەکاری بێنێ بە ڕێی من هەتا بتوانێ قەراغی شۆستەکە بگرێ گەر زۆر زەرورە قەراغی شۆستەکە بگرە و بیوەستێنە و قسەی خۆ بکە و دوایی بڕۆ. ئەختەر خان بەو پێیە کە بەڕێزتان ڕاهێنەرن زۆربەی کێشەو گرفتەکانی شۆفێران چین لە کاتی فێربوونیان کاتێ تۆ ئەتەوێ فێریان بکەی چ خانمان چ پیاوان زیاتر کێشەیان چیە لەگەڵ. لە خانمانە یا لە خەڵکە؟ لە خانمان و لە پیاوانیشە مەبەستم یانی بە عام کاتێک کە ئەیانەوێ فێر ببن. وەڵایی فێربوون پێویستیان بە زیاد لە حەد لێخوڕینە، ممارەسەیە، هەتا ممارەسە بکەن زیاتر باشە، جا تا گەنجیش بی زیاتر وریای، لەبەرئەوەی تەمەنەکە زیاتری سیاقەت ئەوێ و زیاتری ممارەسە ئەوێ. ڕاستە. زۆر باشە خاتوو ئەختەر، بووە کەسێک لەلای ئێوە گەنج بێت و ماوەیەکی زۆر زۆری بوێ بۆی فێربوون و تەرکیزی زۆر نەبێ لەسەر شۆفێریەکە؟ هەر ممارەسەکەیە. هیچ فەنێکی کەی نییە مارەسەی بکات چاکە. ئەوەی کە بۆی زیاتر ماهر بێ. ڕاستە. وریا بێ. سەبارەت بۆی کە زۆربەی کات کەسێک هەیە کە لەوانەیە بیش و کارێکی بە پەلێ بێ ئەیەوێ زوو بگاتە ئەو شوێنە مخالەفە ئەنجامەدا یان بۆ نمونە ئەو سایدەنی ئەوە بە پێچەوانەی ئەو سایدەوە ئەڕوا بۆ خۆی هەموو ئەمانەش بۆ خۆی دەبێتە ئەو غەڵەتترین شتە پێویست ناکا تۆ ئەگەر سایەق بی و ئەگەر مارس بی نابێ تۆ بە هیچ شێوەیەک سەریعی بەکار بێنی بۆ ئەو شتە کە ئەچی بۆی من لە بەکرەجۆ یەم بۆ مەسەلە ئاڵتون چارەکێ 20 دەقە خۆم دانێم کە ئەگەر جادە قەرەباڵغ بوو با هێواش بم. ڕاستە. زۆر باشە خاتوو ئەختەر، تۆ وەکو ڕاهێنەرێکی شۆفێری کاتێک کەسێک یەتە لات فێری شۆفێری ببێت گرنگترین ڕێنمایی چیە کە پێی ئەدەی لە کاتی فێربوونی شۆفێریەکەدا؟ چی بکەم چی بکەم؟ گرنگترین ڕێنمایی چیە کاتێک کەسێک یەتە لای بەڕێزت پێی ئەدەی لە کاتی شۆفێریدا؟ لە هەموو ئەو ڕێنمایانەی کە هەن کامیان زۆر گرنگترینیانە کە پێویستە شۆفێر پێوەی پابەند بێت؟ وەڵای تا پابەند بێ باشترە. هەتا گوێ بگرێ ئێمە باشترە بۆ ئێمە. زیاتر دەبێتە مایەوەی کار. تەبعەن. شەقامەکان چۆن هەڵدەسەنگێنی لە هەرێمی کوردستاندا؟ وەڵای شەقامەکەمان شەقامی. هەتا جادە زۆر بکەن کەمە. چونکە پێویستمان بە جادەیە هەر سەیارە زۆر ئەبێ زیاد لە حەد سەیارە زۆرە بەسەر ئەم جادانەیە. ڕاستە وەی زۆر جار ڕووداوەکانی هاتوچۆ ئەوانەشی کە گیانی گیان لەدەستدانی لێکەوێتەوە ئەو شەقامان کە لە دەرەوەی شارن بەداخەوە کە. زوربەی شەقامەکەیە زوربەشی سەریعیە ئەم دوانە نابێت تۆ بەکاربێنی سەریعیەکە ئێمە شەقامەکانمان لەوە زیاتر نییە لەبەرەوەی پێویستمان بە چییە پێویستمان بە هێواشیە. یان ئەو ئۆتۆمبێلە بارهەڵگرانەش بەداخەوە زۆربەی کات ئەم زۆر زۆر بە خێرایی ئەڕۆن کە ئەم پێویست بۆ نییە. ئوتومبێلە بارهەڵگرانە وڵاتی ئێمە وایە ئەینا ئەبێ شوێنی بۆ جیا کرێتەوە باڵهەڵگر مەسەلە سا هەرچەند شتێکیان کردوە مەسەلە لە حەوتی حەوتی ئێوارەیە بۆ حەوتی بەیانی بێ بەڵێ. بەڵام هەر یەن بەشی خۆی. ڕاستە. زۆر باشە خاتوو ئەختەر تا چەنێک گەنجێک کە یەتە لای تۆ ئێ. پێویستە لەگەڵ یابی بەردەوام بۆ منە تەنها لەناو شاردا لەگەڵ یا نەبی لە ڕێگای دەرەوەیش لەگەڵ یا بیت ئەمە تا چەنێک گرنگە لە سەر نووسینگەکانی شۆفێری پەیڕەو بکرێت؟ واتە ئەو فێربوونەی بۆ بەس بۆ ناوخۆی شار نەبێ ناو شار نەبێ بۆ دەرەوەش بێ و فێربوونی کە وەڵا ئێمە ناو شار و دەرەوە شاری پێ ئەکەین. دەرەوە شاریش پێ ئەکەن. هەرچی پێ ئەکەین. ئەبێ کە بە خێرایی. لەبەرئەوەی بۆی لەوێش نەترسێ لەمێش نەترسێ لەوێش فێر بێ لەوێش فێر بێ لەبەرئەوەی دەری شار و ناو شاری پێویستە. خاتوو ئەختەر ببورە لەنیا خانمان زیاتر پابەندن یا پیاوان زۆربەی کات؟ خانمان زیاتر پابەندبوونیەکان هەمووی پابەندبوونە بەڵام خانمان سەریع نین بەس پیاوان سەریعن بۆ عیشەکەی ئەچێ مەسەلە دە دەقەی بمێنێ یا چارێکی بمێنێ کاکە بانی ساعت بمێنێ جا بڕۆ. بەس وەڵا خانمان شتێکیان هەیە سەیر ناکا سەیری ئاوێنە ناکا ئەمە ئۆتۆمبێلی هەر ئەڕوا هەر ئەڕوا. نا بەعەکسەوە سەیرەکەن خانمان ئەوان پابەند بوون زیاتر ڕەها هینەکەن بەس چیە ئەترسن و ناهەقیشیان نیە کاکە جادەکە زیاد لە حەدی خۆی قەرەباڵغە بەس تا باش کە باش فێر بوون خانمان کێشەیان نیە. خاتوو ئەختەر وەک وەڵێی کە خانمان زیاتر تەرکیزیان هەیە و سەیری ئاوێنە ئەکەن بەڵام دەبینین دایمە پیاوەکان گلەیی لە خانمەکان ئەکەن ئەونەی کە تۆ گوێبیستی پیاوەکان بووبێتی هۆکاری گلەیەکەیان چیە؟ ئێستا من پیاوم لایە کە زابتەکەیەت دەری ناچێنێ بۆ دەری ناچێنێ هەر ئاوایە گە ئاوێنەکە ئەکا و نا ئەڵێ بێ چۆن نوێژەکەی ئاوا سەر ئاوڕی بەیتەوە ناوچەی چۆ تەواو بینی جاوە مۆزوعی ئەوەیە ئەم خانمان فەقیرە تا ئاوا ئاوڕێنەوە هی نەکەن و جوانی نەکەن پیاوانەوەیان بەدڵ نییە ئێمە زیاتر پەلەمان پەلەتانە خۆی لە غەرامەوینەکانیشا ئەوەندەی ئاگادارم کەمترین ئافرەت هەیە یانی تووشی سزای هاتوچۆ ببێت بەس پیاوان زیاتر تووشی سزای هاتوچۆ ئەبن. پیاو زۆرتر حادیسەیە بێ بۆی بزانی کەم ژن زۆر کەمتریە بێ. هۆکاری ئەمە بۆ چیە؟ سەبەبەکەی چیە؟ هێواشین هێواشە ژن لەبەرەوە و بە قانونەکە ئەڕوا و قانونەکەش ئەیاتێ. ڕاستە. کەواتە گرنگترین شت ئەوەیە کە پەیڕەوی بکەین هێواش بین. گیان؟ گرنگترین شت کە پەیڕەوی بکەین بۆی سەلامەتی ژیانمان بپارێزین هێواشیە. هێواشیە. ڕاستە. شتێکی دیکە کە زۆر هەبێت لەم ئەوەی ئێمە لە شەقامەکانە بە تایبەتی بە شەوای بینین ئەوەیە کە دوو شۆفێرن پێشبڕکێیەکی ئێجگار زۆرەکەن لەش بۆ لە شاری سلێمانی لەم 6 مەتریە زۆر قەرەباڵخەیە. ئەم 6 مەتری پێشبڕکێکەن ئەڵێن سەرخۆشە ناوێری قسە بکەی ئەینا پێشبڕکێکە هەموو یەگەڕێتەوە بۆ سەریعەکە کاکە تۆ بۆ سەریعەبی ئەم پێشبڕکێی بۆ چییە یا ئەڵێ وڵا ژنە با سەریع بم بابە بۆ سەریعەبی ئەم جادەی خۆی شەستە یعنی یەکەمی و دووهەمی و سێیەمی سێ فەرعا ڕوات ئەم سێ فەرعا هەمووی شەستە بەڵام ئەڵێن لای ئێمە ئەڵێ خەتی دەستی چەپ هەر سەریعە سەریع نییە هەمووی شەستە. ئۆتۆمبێلەکان بەشێک لە ئۆتۆمبێلانی کە هەن پێت وایە کە کوالێتیان باشە کە دێنە ئەم وڵاتەوە بۆ ڕووداوەکانی هاتوچۆ یاخود ئەوەی کە پشکنینیان بۆ بکرێت ئەوانە چۆن چۆنیە بەڕای ئێوە؟ پشکنینیان هەمووی بۆ بکرێ باشە یەک دووش بەڵام سەیارەی تازە ئێستا من لە داسۆن و هینەکەمەوە مارسیدسەکەمەوە هەر سایە تازە ئەکڕم چونکە ئەو کاک هەڵکەوت تێی سەیارەی تازە یەکەم بۆ ژن باشە فێرە بێ دووهەمیش خۆت ئەوە ناچی بۆ لای fitter من دو مارسیدسەکەم بوو لەگەڵ داسۆنەکە پێکم لە شەستەکەی و پێکم لە معرەزەکان بوو بۆ شکاندنی. لەبەرئەوە تا سەیارە تازەش بێ بۆ وڵات باشترە. زۆر باشە من ئەمەوێ پرسیاری ئەوە بکەم هەنێک جار یاخود لە ئێستا کەم پێشکەوتنە ڕوویداوە لە دروستبوونی سیارەدا تەکنۆلۆژیای نوێ بەکارهێنراوە شاشەی زۆر بەکاردەهێندرێ تا چەندێک ئەم شاشانە کاریگەری لەسەر ئەوە هەیە کە شۆفێر تەرکیزی بڕوات و ڕووداوی هاتوچۆ زیاتر بێت؟ وەڵای ئەگەر بەکاری بێنی باشە بەس بەکاری نەیەنی بە غەڵەت بەکاری بێنی ئەوا بێتە سەر شوفێرەکە غەڵەت کردووە ئەینا شاشە خراپ نییە خۆ بە شاشەکە تۆ توانی یەک بەگدانەی لە قەراغی شۆستەکە بێت بەس شوفێرەکە ئەگەر خۆی کە نەزانێ پێی بڕوا ئەوە غەڵەتە. هاوکارم زیاتر مەبەستی ئەوەیە کە زۆر بەی کات ئەم شاشەی کە لەنێو ئۆتۆمبێلەکەدا هەیە مەشغوڵە بێ بە گۆرانی لێدان مەشغوڵە وەڵا ئەوە من من لەگەڵیا نیم. لەبەرئەوە. لێی کاتەوە باشە تۆ کە شوفێری و ئەگەر بەڕاستت دەوێ نابێ هیچ شتێ بەکار بێنیت ئەگەر شوفێری و. ئەمە یەکێ لە شتەکانێتی. خاتوو ئەختەر تا چەندێک لایەنی پەیوەندیدار، لایەنی هاتووچۆ، وەزارەتی هاتووچۆ بەرپرسە لە دروستبوون و ئەو ڕووداوە هاتووچۆانەی کە ڕووئەدەن، چونکە هەندێک جار هەیە لە شوێنێکا پێویستی بە هێمایەکە ئەو هێمایە بوونی نییە. چۆن چۆن؟ لایەنی هاتووچۆ، لایەنی وەزارەتی هاتووچۆ، هاتووچۆ بەڕێوەبەرایەتی هاتووچۆ مەبەستە. بەرپرسیارە لە دروستبوونی ڕووداوەکانی هاتووچۆ، چونکە هەنێک جار هەیە لە هەندێک شوێنا پێویستی بە هێمایەک هەیە ئەو هێمایەی لێ نییە. ئەوە زەروورە بۆ مروریش و بۆ هەموو هاوڵاتیکیش بە مرور بڵێ کەوا ئەو هێمایانە زەروورە. چونکە بە تۆ بە پێی هێماکە بڕۆی تووشی حادیسە و هیچ شتێکیش نابیت. ڕاستە. هات وەختە لە کۆتاییدا چ ڕێنمایەکت هەیە بۆ شۆفێران بە گشتی بۆی کە هەموومان پابەند بین و دوور بین لە هەموو ڕووداوێکی نەخوازراو خوا نەخواستە؟ وەڵایی هیوادارم هەموو شوفێرێک پابەندبوونی ڕەهای خۆی هەبێ و پابەندبوونی بەڕێو هینەکەی هەبێ چونکە زۆر زەرورە پابەندبوونت هەبێت. ڕاستە خۆی زۆر بەی کات شتێکی دیکەش هەیە ڕووداوی هات بۆ نمونە ئەمشەو ڕووداوێکی هاتوچۆ ڕوویابوو لە سۆران بۆی کە ئەمبوڵاسێک و ئۆتۆمبێلێک بوو تا چەند گرنگە شۆفێران پابەند بەوەی کە ڕێگا چۆڵ بکەن بۆ ئەمبوڵاسەکان بۆ خۆی وەش ڕووداوی هاتوچۆ ڕوو نەیات. هەموو شوفێرێک هەقی وایە ڕێگا چۆڵ کات کە ئەگەر هاتوو ئەو سەیارە بارهەڵگرانە یا ئەو سەیارە گەورانە بێن زەرورە بۆی چۆڵ کەی. بێگومان. زۆر سپاست دەکەین خاتوو ئەختەر کە لەم تەوەرەیەدا لەگەڵمان بوویت. زۆر سپاس بۆ ئامادەبوونت. خۆشحاڵین. دەستتان خۆش بێ. ئەزیەتتان کێشاوم.